هۆنراوەی شەریفەلاح خوێندنەوەی خاڵۆ کوردین. بۆ شەنگە سواو نامەی یەکەم. هەڵکشێ شەنگە سواوری لووتکە بەزێن، هەڵکشێ بۆ هەڵەموتی ئیراودە، هەڵکشێ باوڵاو برینی جەسە زاماوری ڕۆژ هەڵاوت، هەڵکشێ مەرهەمی ئەم برینە بەسۆیە لەسەر پەلاو پیتکەی تفەنگی تۆیە، هەڵکشێ بە هەڵگوردا گاوشە بەردی ئەم نیشتماونە بکەرە پەیژەی گەشتن بە ئاسماونی ئازاودی، هەڵکشێ شەنگە سواورم، هەڵکشێ لەودی و سنوور، لەودی و تێلبەندە دەستکردەکان لەناو دڵی دایکان، لەسەر مەزراو لە قوتابخانە و زانکۆ، لە شەقاومی شەکەتی ڕۆژ هەڵاوتی زەنجیر کراو، زەمزمەی هاوتنەوەت کراوەتە سەمفۆنیاوی مۆسیقای ڕاساون. گەر هەڵکشەی گەر بەشم شاوڵی لولەی تفەنگت، ڕێباراونی ڕێگەی ئەوین بهێنیتە جێ جوانی ژین، ئەوا و دیسان گەیشتن بە خۆر نزیکە، ئەی تیشک و پرشنگی ڕۆژ هەڵاوتم. گەر لە لووتکەوە داو بکشەی، گەر پێدەشت و هەڵدێر بخەیە ژێر پێ، چیشی ناوەردی ئەم وەرزە ڕسکاونەیە، دەست لە دەستی کنێرەی چۆم و گەلەبەی بوون دێنە ڕەشبەڵەکی زەماوەندی ئازادی و ڕابوونی ئەم جاورەت. گەر دابشەی لەوبەر ڕەشماوڵێک هەیە، ناونی گەرمی تەنووری هەواورێکی کۆن چاوەڕێتە، گەر لە کەلەوە دەربکەوی چرۆی نەو نەماومی کیژ و کوڕی باوخی ڕۆژهەڵاوتم باڵاو دەکات. ئیتر درەنگە ئەوا و دیلاونێک ڕێکخراوە، ئەو ساوزەی شاونت دەنگی نەتەوەیەکی چاوەڕێیە، هەر بە پێوە قاومێک بچڕێ. چۆپی کێشی زەماوەندی سەرکەوتنی ئەم جاورەمان، هەر تۆی ئەی شەنگە سواوری تاوریکی بەزێن، بێرەوە گڕی شاوی گەرمە گەرم، بێرەوە چاوەڕێتم زوو بێرەوە.